نزیکەی 80 ڕۆژی ماوە بۆ ئادەی ئەنجامدانی ریفراندۆم لە هەرێمی کوردستان، بەڵام ئێستا بەهۆی ڕێکنەبوونی نێوماڵی کوردی و پەخستنی پەرلەمانی کوردستان و چارەسەر نەکردنی کێشەکان بەشێک لەلایەنە سیاسیەکان بە ئەستەمی دەبینن ریفراندۆم لە هەرێمی کوردستان سەرکەوتوو بێت و ئامانجی خۆی بپێچێت. بۆیە داوا دەکەن ڕیفراندۆم لەو وادەیە بۆی دیاریکراوە دوا بخرێت. تا ئێستا هەرێمی کوردستان لە دۆخی پڕ لە قەیرانەکاندا دەژی، قەیرانی سیاسی، قەیرانی دارایی، قەیرانی ئابووری، قەیرانی پاشەکەوتی موچا، هەروەها قەیرانی پەخستنی پەرلەمانی کوردستان و قەیرانی سەرۆکایەتی هەرێم. لەبەر ڕۆشنای ئەو قەیرانانە هەروەها لەگەڵ فاکتەرە نێودەوڵەتیەکان و هەرێمیاتیەکان سەیرەکەی دەر و جیران تورکیا و ئێران دوو وڵاتی زۆر گرنگن کاریگەریان لەسەر ئابووری و بژێ و لایەنی ئەمنی و ئاسایشی هەرێم هەیە، ئەوانە دژایەتی ریفراندۆم دەکەن. لەبەر ڕۆشنایی کاردانەوەی هەرێمی و نێودەوڵەتیدا جارێکی تر بڕیار دەدەین و ریفراندۆم بۆ کاتێکی تر دوا دەخەین. ئەو پرسیارە من پێم وایە پێویستە سەرکردایەتی سیاسی کوردستان وەڵامی بداتەوە. ئێستا جگەلەوەی دۆخی ناوخۆی کوردستان لەبار نییە بۆ پرسا پشتیوانی نێودەوڵەتیش بۆ پشتگیریکردن لە ریفراندۆمەکەی هەرێمی کوردستان لە ئاستێکی باش نییە. بەهۆی شەڕی داعش زۆربەی وڵاتانی زلهێزی جیهان داوا دەکەن هەرێمی کوردستان لە ئێستادا دەست لەو پرسا هەڵبگرێت. ڕیفراندۆمێکی سەرکەوت و پێویستی بە ڕێوشوێنێکی باشەیە تونند تۆڵ هەیە بە شکل لە ڕێشێنانە نەگیرراوەتەبەر، بۆیە مەترسی هەیە لەوەی ئەم ڕیفراندۆما ئەو ئەنجامە باشی لە نەکەوێتەوە کە خەڵکی کوردستان دڵی پێخۆش بێ. بەتایبەتی دانانی یاسایەک بە ناوی یاسای ڕیفراندۆم لە دامەزراوە شەرعیەکەی هەرێمی کوردستان کە پەرلەمانی کوردستانە بۆ ئەوەی بیانوی هەموو لایەنە نێودەوڵەتیەکان و عراقیەکانیش ببڕین کە پرۆسی ڕیفراندۆم پرۆسێشی یاساییە و لە مؤسسەیەکی شەرعی دەرچووە لە هەرێمی کوردستان. بزودنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی کوردستان لە سەرەتاوە ئەنجامدانی ڕیفراندۆمیان بەو میکانیزمە و لەو دۆخە ڕەت کردۆتەوە. یەشێتی نیشتیمانی کوردستان و بەشێکی زۆریش لەلایەنە سیاسیەکان داوا دەکەن ڕیفراندۆم بە چاودێری پەرلەمانی کوردستان ئەنجام بدرێت. هاوکار عەبدوڕەحمان، کورسات نیوز، هەولێر.